هاوشوی او خیانت و هەڵە گەورانی کە لە مێژووی پارتی دیموکراتی کوردستانە ڕووی داوە ئەمێنێتەوە لە سەر پارتی دیموکراتی کوردستان و پێدوانیە پێدوانێ بۆبە ئەم پلانە زوو ئەسڕێنەوە خەڵک بێتێتەوە چۆن شتەکانی تر بیرتوونەوە. قسە لەسەر ئەوە نیە کە ئیسا ئێمە ئەگەر گرەو لەسەر بکەین کێ لە دەسەڵاتایە ئەگەر لێگەڕایایە محەممەد قەزافی هەل لە هەڵڕگای هەڵبژاردنەکانەوە بووە و سەدام حسین لە ڕێگای هەڵبژاردنەکانم پێم وابێت تا 10 ساڵی کێش ئەتوانی لە بەناوی هەڵبژاردنەوە و بەناوی دیموکراسیەت و بەناوی دەنگانی خەڵکوانی ئەتوانی دەست کورسی دەسەڵات مێنێنوانێت. قسە لەسەرەوە نەکەوان لە کورسی دەسەڵاتان، بەڵام کاتێک کە باری ئەم هێزە سیاسیانە ئەم دیکتاتۆرانە لێژە بێت ئەو کاتابینی کە چرق و کینەیەکی پەنخواردوو لەناو هەناوی جەماوەرە هەیە. بۆیە من پێم وابێ پارتی دیموکراتی کوردستان بەم جۆرە لەعبانەی کە لەگەڵی کێتی نیشتمانی کوردستانی کات ئەو کارتەشە دۆڕێنن کە ئەمە ناتوان جارێکی تر بەشدار بنوانێ بۆ پرۆسەی هەڵبژاردن و ئەگەر لە جێمێکا دۆڕان جێمێکی تر ببنوانێ. بەڵێ، بەڵام ئەگەر ئەمە ببووە بە کورتی، ئەگەر ئەمە پەڵەیەک بێ بۆ پارتی دیموکراتی کوردستان بۆ یەکێتی نیشتمانی کوردستان چی؟ من تەسەوەر ناکەم کە ئەمە بە ئاسانی لە زێنێتی خەڵکە بسرێتەوە. تۆ مافی خەڵک بە ئاسانی و لە سەردەمێکە کە خەڵک لە دنیایەکی پەیوەندی کردنایە، لە دنیای عەلاقاتێکی فراوانەیە، چاوی لە بەهاری عەرەبیە، چاوی لە هەموو ئەو گۆڕانکارانەی کە لە دنیاە ئێستا ئێمە لە وڵاتێکی داخرا و لە گوندێکی بێپەیوەندیان نین. لەبەرەوە خەڵک چاوی لە هەموو ئەو پەیوەندیانەیە. پێم وابێ ئەمە کاریگەری زۆر خراپی بێت لەسەر ئایندەی ئەو دوولاینە سیاسیە. بەڵێ، کاک ڕابوون، ئایا ئەم ڕۆڵەی ئێستا پەرلەمانی کوردستان بە پێچەوانەی خواستی خەڵکی کوردستان و لە بەرژەوەندی هەردوو حزبی دەسەڵاتدار دەیگێڕێت لە هەرێمی کوردستاندا هەمان ئەو ڕۆڵە نییە کە کاتی خۆی لە کاتی بەسەرچوونیدا پرۆژەی ڕۆژنووسی دەستوریان بە بەرگی سەرۆکی هەرێم تێپەڕاند؟ جارێ لە ڕاستیدا ئەو پرۆسەی تێدەپەڕێت بۆی من تۆزێک لە ڕووی تێرمینۆلۆجیەوە دەستکاری بکەم. لە بەرژەوەندی هەردوو حزبی دەسەڵاتداردا نیە، لە بەرژەوەندی ئەو گروپە بچکۆلەیە کە دەستیان بەسەر پارتی دیموکراتی کوردستاندا گرتووە و لە دەستگایەکی نیشتیمانیەوە کردویانەتە دەستگایەک بۆ خزمەتکردنی کەسوکاری خێزانێکی تایبەت. من هیچ گومانم لەوە نییە کە قاعدە و جەماوەرە بە فراوانە خۆشەویستەکەی پارتی دیموکرات لە دژی دامەزراندنی دیکتاتۆر و سیستەمێکی ترسناکن لە کوردستان و ئەو جەماوەرە بە فراوانە بە هیچ شێوەیەک بەرژەوەندیان لە دامەزراندنی دیکتاتۆریەتدا نیە لە وڵاتە عیزەکەمان. لەلایەکی ترەوە یەکێتی نیشتیمانی کوردستان وەک حزبێکی سیاسی و خاوەن جەماوەرێکی بەرفراوان هیچ بەرژەوەندیەکی لەوەدا نیە پرۆسی سیاسی و دامەدەستگا سیاسیەکانی ئێمە لە باتیەوەی بەرەو دامەدەستگای دیموکراتی و مەدەنی بڕۆین دامەدەستگای دیکتاتۆری دابمەزرێنی. بە پێچەوانەوە چەند جەمسەرێک دەستیان گرتووە بەسەر مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستاندا و هەر لەوێشەوە بۆ خاتری وەک هەمیشە بۆ خاتری پاراستنی بەرژەوەندی ئابووری و خێزانی و تایبەتیەکانی خۆیان ئیرادەی سیاسی یەکێتی نیشتیمانیان بێ قەید و شەرت تەسلیمی سەرۆکایەتی پارتی دیموکراتی کوردستان کردووە. ئەوە ڕاستی وێنەی سیاسی ئێستای کوردستان و بەتایبەتیش لە پەیوەند بە نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانەوە هەیە. من هیچ گومانم نییە جەماوەرێکی زۆری پارتی دیموکرات لە دژی ئەم پرۆسەیە بە ناچاری دەبێ بێنە دەنگ و بە تایبەتیش جەماوەرە بەفراوانەکەی یەکێتی نیشتیمانی کوردستان. من دڵنیام دڵسۆزی خۆیان وەلای خۆیان لەم گروپە بچکۆلەی کە دەستی بەسەر مەکتەبی سیاسی یەکێتیا گرتووە دەستێننەوە و پشتیوانی هێزی تر دەکەن. ئەوەش کە پەیوەندی بە ئیستیغلالکردن و یاریکردن و بێڕێزیکردنەوە هەیە بە یاسا بۆ خاتری بەرژەوەندی ئەو چەند گروپە بچکۆلەی کە دەستیان بەسەر حکمڕانی و دەسەڵاتی سیاسی داگرتووە لە هەرێمی کوردستان. ئەوە واقعێکی ئاشکرایە. لە ڕاستیدا دوو خەڵ گرنگە ئاماژەی بۆ بکەین. یەکیان ئەوەیە پارتی دیموکرات مێژوویەکی درێژی هەیە لە دروستکردنی عەبد و ئینسانی کۆیلە و ملکەت و تا ڕادەیەکش لەم پرۆسەیەدا لەناو حزبەکەی خۆیدا سەرکەوتوو بووە. ئێستا دەیانەوێ پرۆسەی دروستکردنی هاوڵاتی ملکەچ و جوێلەمێست لە پارتی دیموکراتی کوردستانەوە بە پشتگیری ڕاستەوخۆی ئەو چەند جەمسەرەی کە دەستیان بەسەر مەکتەبی سیاسی یەکێتی داگرتووە و هیچ پرۆژە و پێشنیارێکی ترسناکی پارتی دیموکرات لە دژی دیموکراسی ڕەت ناکەنەوە. دەیانەوێ و بەرنامەیان وایە کە پرۆسەی دروستکردنی هاوڵاتی ملکەچ و جوێلەمێست لە ناو پارتی دیموکراتی کوردستانەوە تعمیم بکەن، گشتی بکەن بەسەر هەموو هاوڵاتیانی کوردستاندا و لەوێشەوە هەر هەمومان بکەن بە هاوڵاتی جوێلەمستی سەرۆکایەتی پارتی دیموکراتی کوردستان. بەڵێ، لە ڕاستیدا پارتی دیموکراتی کوردستان عفوان. بەڵێ بەڵێ، بەردەوام بفەرموو ببوورە. لە ڕاستیدا پارتی دیموکراتی کوردستان و ئەو گروپە بچکۆلەی کە دەستیان بەسەر یەکێتی نیشتیمانی کوردستان داگرتووە بڕوایان بە هەڵبژاردنی دیموکراتیانە و ئازاد و ڕەوانییە. لە کاتێکشدا کە بەهۆی چەند فاکتەرێکی ئیقلیمی و نێودەوڵەتیەوە ئەگەر ناچار بە بەڕێوەچوونی هەڵبژاردن بکرێن،
چایان لواه کجورک هلب جردن برای او برن که لتجربه هلب جردن کانی سوریا و جزایر و مصر حسین مبارک و تونسی زین العابدین و اول نهایتش عراق صدام حسین چون برای او دستو چایان لواه هلب جردنش آوا برای او بته اگر لباردوخی چوگوی استعش اگر به فعلی مترسیه راست و خوب و سر پیگیر سیاسی اندروز بیا وکوی که استع اگر بارزانی بته هلب جردنش راست و خوی آزاد و روا و لگل کاندیدی اپوزیسیون ده هر همون دزن بارزانی دی دورن لواه هلب جردنه بوی بوی خوان دورانی چی حتمی اشکرا او او درب خنوا یاری به اساد دکن به رزیو پلانجر لدجی اسا و دموکراسی دکنو دام دزگاکان دولت لتشنی پارلمان بکار دین بو دریش کنو عمر خوان لا حکمرانی دانه کردستان بله کا کمال و کو هندگلا اندامانی پارلمانی کردستان امجا پیکر سلبری پروژه کا بو دریش کنو تمنی سروکاتی هریمی کردستان نه اسایه پدوه پسو بزانی سرو شریمی کردستان راضی بیت بوی که بشوی چی نه سعی به تو سره چری میکردسان اگر بو ماوشی جاری کرایوش به لکات که د خو همیشه بنگشه بو دکات که او پیژمرګی او هر خو به پیژمرګه ازانه هر لنو پیژمرګه ژ دامینه تو من پمو اگر تک مسعود به پرسیال سر تاریخ خو دروست کات و اگر به شکوی خو یو خزان او تاریخ پیژمرګاتی خو په تجربه پرسیاره و اگر به همو او پروپاگندانه و همو او بلینانی که به خلقی داوه و اگر بیوی سیوندکی پرامانی بشکینید بلی راضی بید بلام اگر بیوی همو آنه بپریزید به راضی نبید و او پروژه که پارتی دیموکراتی کردستان او جز اله سرکدعاتی پارتی دیموکراتی کردستان و یکیتی نیشمانی کردستان راضی بون رتیب کاتو آنه و خوی کندید نکاتو او مدد درش کراوه قبول نکر که بایی دیلی کراوه سر رای اوی که پیشتر بزوری لزوری کندنگش نرزایی همولنن زماوری اشتی بتایبتیش هند یک لا اندامانی پرلمان که سر با لیستی سازی خود ایشتی نشمانی کردستان حالا میستاد دنگو باسی اوه که ایشتی نشمانی کردستان اندامکانی پرلمانی خوی راس بردوه که دنگ با پروژه اصایی بدن ام دو هلویستی ها بوسی لناو جماوری ایشتی بوسی بابلین لناو مکتب سیاسی و زور کردن لاندامانی پرلمان بای دنگ با پروژه اصایی بدن لپینایوی چی؟ لپنای بریک پاره لپنای بریک شراکت کردنی یا پیدانی د صلات ولا پنای مشارکه پیکردنی یا خود دیار به شراکت نیا و من زانین بشداری پیکردنی کی تنشمانی کوستان د صلات به داخو ک دنگی کی زلال هبلناوی کی تنشمانی کوستانه کانی ایز بو اراسه برو اون پیان واب او دنگ پیان واب اگل شورتیر مشالا کرد ما وش از ضرر کن لبل عین دی قازان جکن بلام ام اراسه ک استا د صلات د سنوی کی تنشمانی کوستان ایش د سره واکن ک ل شورت ترن ما ک کرد ما و قازان جکن بلام چن ل عین دی ام حزبنیه ک خرکی کی زور مندوب پیوی و امیدیان با واقع با که یکی تیشمانی کنستان و حزبی که سوسیال دیموکرات رول ببینه با چک سازی و گرانکاری لحری میکنستان بله که گرابنده نو لای برستان برای برستان ام دوخه ام رو با تایبتی لحری میکنستان رو ده که دوخه چی تا استی چی زور ساوران نکراو بو که او پروسه دیموکراسی لحری میکنستان بانگاشوی با کراو باس لیو کراو باز لوده کرا که پروسه دیموکراسی و سیاسی لحری میکنستان اونده جوان شاینی اوه ولاتانی ترو نوسکانی تری عراقش با تایبتی چاوی لیب کن لسای دوخی شلم شوی دا ساوری چی اکن؟ اینده هرمی کردستان دوخی سیاسی دیموکراسی لیرمی کردستان برای چوی اروت؟ جاره بدا خواه بر دوخی سیاسی و پروسی سیاسی لکردستان هر جیز نمونه یک نبوه که دعای خیر بکن که ولاتکانی دورو بر چایو لیه بکن بر راشکا و رازگو بین لگل بین خوشویستکان شخصی برزانی با خوی که استال سرکاتی هرم دادنیشه بر همی هلبجاردنی که تزویل کراوه بلان به اعتباری که هریمی کردستان ولات خوشویسته که من لپروسه چی انتقالی دابون که پروسه انتقالیش به معنایی هم دتوانیت سر بچشو به دکتاتوریت کتایی پی بید هم به دیموکراسی و دامدزنانی دامدزگر دیموکراتیک و مدنیه کن لو پروسه دا پارتی دیموکراتی کردستان سرکرداتی جمسر یک دکا که چاوی لویه دولتی چی دکتاتور و ستمکار داب مزرینیت کته دا بنماله چې تای په دست بسره همو جونګه سره چکان د صلات دا دګرنو باقی ها ولاتیانو هیزه سیاسي کان ترشت ملکت شو جوړه مز دکات لبرانبر اجده هیزه اپوزیشن کان به سرکړداتی بزنوی ګوران هیزه چی به هیزو دنج چې زولارن لدیجی او پروسه کې پارتي دیموکراتیک کردستان کې ادي دکاتو چا وین لوی ک پروسه انتقالی له کردستان به باردوخه چې دیموکراتو دامزنانی دامزګکان دولتي مدني او دیموکرات کو تای په بیت ام الملانيه بدري جاي چن صال را بردو لبر چاي هر همو مان واضح بو اشكرا بو
بلام زور جار بقازاندی پروسی دیموکراسی کوتوتو و زور جاریش بقازاندی سیستمکاری و دکتاتوریه او استال پارلمانی کردستان در روات تیدا پارد اگر بسر کوتونی لاند جد دیموکراتیکو سیستمکارکان کوتای پی بیت گرزی چکاری گرد بیت لدیجی پروسی دیموکراسی و نتیجه چی اواش احتمالش گوره های سر پیشش با به امید بونی خلچ کردستان لپروسی دیموکراسی و بمبو معنیش کسر دشش با شرشو توندو توجیو الگوری خوان خواسته چکداری لکوتنوی بردوخی چه آواش ده بپلی یکم برزانی و این زیاد سروکایتی پارت دیموکرات کردستان او گروپی دستی هم بسری چطین اجتماعی کردستان ده گرتو بر پرسیاره بله که کمال ام شیو آلوزه امرو پرلمانی کردستان اگرتو پدوای اما یا خو گریمانی اوه هی اما بجوزریت او بگوازریت او بپرت او بودن افشاخه چند ساعت پیش است بپی از نیارنی کلایم ابوم بپی کتابی که وزارتی ناخو اگر داری همون پلیس و آسایشی هر دو سلیمانی هر دو شهر سلیمانی و حولیر کرا که بکن انذار او بجلو هندی کم بجلو برگی مدنی بخنه ناو خلق وانی تا چند روز بجلو برگی مدنی؟ بله لپناوی چی؟ لپناوی که چاودیری خلق کن بایی کن نبا اگری خوب پیشندن و تون دو تیش درست بیه اما با خوی دلیلی اوی که اوان حسی اوان کردو یا خو حسی اوان کردو که امیشه که اوانی که نارضایتی که زوری بدو آوید و من پیما بید شوازی خوب پیشندن و نارضایتی دار برین لسپین و دست بیه کرد بلا پید وای برجواندی کسی یک برجواندی حزب برجواندی دو حزب برجواندی در صلاحات یک لبرجواندی بالاکانی خلق گورتر بیت تا کلی بترسن خلق نارضایی لیب کرد و یعن برگیر یک دنیا خود پروژه بخنه بردن پرلمان و که نارضایی لیب کرد تو پرتوی کتی بایی مثلا دجی او بون که دامودزگای مؤسساتی منه بیه دامودزگای نشتیمانی منه بیه بایی للحظه که و بتوان او هیزانی که یعنی بکاری بیانن ل با پارسنی خویان و استاج به فعلی برهمی او کار نامؤسساتی خویان ابین و برام کدیاره من بخوم لگل او رعانیم که پارتیوی کتی به هیچ نوع یک بم آراسه ایشان لسر دولت داریتی کرده بید و ایشان لسر و کدو که همیشه ام هریم ایما نزیگ نبیت و دولت داریتی همیشه ام هریم لده صلاتی که دو اداره و سی اداره بردوان بید چکا اوان نتوان لو اولی الله ماسی کانی خویان بگرن اوش بدرهنانی نوتا و سرمایه گزاری خویانا قرقادی بازارا و خیلی دکانی خویانا اما قبوله که در پیدوه لحیچ وینش دنیا ده هب و خلق دو خیلی لبشه یقول که تاثر رنگه ماویش دیاری کراو هبه همو ولاتان دنیا زور بای ولاتان دنیا خل زور ولات دنیا هم دو خیلی لبشه تا ایسا امیده هب و تا ایسا امیده هب و که اکری لرگای گور دیارا اپوزیسیونش اروالی هب و که امیدی یا بخلق اکری لرگای صندوقانی دنگانوانی گوران کاریب کرد چهار سال تحمل که لباشتر لوی که توشی شبکی ناخو بید چهار سال تحمل که باشتر لوی که توشی خیان رشتن بید لبرا اپوزیسیون ام تبلیغی کردو و خلکیش اوی که ناراضی بود لداری اپوزیسیون که بود او امیدیان هبو لرگای صندوقانی دنگان رو گران کاری بید برام ام خطوهی ام هنگاوی که ایسا پارتوی کتی ناین بداخو او امیدیان کش و ایتر اوی خلق رنگ بیلو کاتو بجوری کتر بشوی کتر برخود بیتو بر چکا اگری هی حلب جانی پرمانیش نکلی من تنها با سرکایتی هریم نیا و اگری و هی که امشی و از اگبو امشی سر هنگ خطوی دومیان او بیا که حلب جانیش با پرمان نکلی و اگر کلاش بشوی کلی که خوان بدریان بیت بله که رابون لە ماوەی چوار ساڵی رابردو دا گەلێک پرس و بابەت و یاسای چارەنووساز و گرنگ سەبارەت بە دۆخی سیاسی هەرێمی کوردستان بە بەرژەوەندیەکانی خەڵک هەبوون لە پەرلەمانی کوردستان لەلایەن هێزە دەسەڵاتدارەکان لە هەرێمی کوردستان وەسێنران و وەکو ئەڵێن لە ڕەفەکانی پەرلەماندا خۆڵیان لێنیشت بەڵام بۆچی دەبێت لە چەند مانگی کۆتایی تەمەنی پەرلەمان سەرۆکایەتی هەرێمی کوردستان هەموو پرسە گرنگ و چارەنووسازەکان بە تایبەتیش لە ناویاندا دەستور کە پەیوەندی بە هەڵبژاردن و پەیوەندی بە ژیانی خەڵك و بە تەوافقی نێوان پێکهاتە سیاسیەکان و پێکهات تا کۆمەڵایەتەکانی خەڵکی کوردستان و هەیە بەو ڕژێندرێن پاشانیش دیاریکردنی وادەیەکی ناچاوەڕوانکراو بۆ هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان ئەمانە هەمووی لە پێناوی چیدا ئایا خودی دیاریکردنی وادەی بیستوویەکی نۆ بۆ هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان بۆ ئەوە نەبوو کە پشێوی لێبکەوێتەوە یاخود دۆخێکی ئاڵۆز و ئاوا لەم شێوەیە لە پەرلەمان و لە هەرێمی کوردستانە دروست بێت بله لراستی دا او گروپ بچکولی که استاد دستیان بسر حکمرانی و دا صلاتی سیاسی دا گرتو اللہ کردستان بجوری همو پرنسیپکان فلسفه سیاسی و دا مدازگان مدنی اکان خلکانی چی نه سیاسی و نه مدنی لراستی دا چند کسی کن چند باشتر و اینایم بینیم به بازرگانی سیاسی ام چند بازرگان سیاسی دستیان بسر حکمرانی دا گرتو اللہ کردستان همو دا مدازگان دولت و حزبکانی خویان خستوه تگر لپینای پاراسنی برژاندی عبوریکانی خویان و خیزانکانیان ام گروپ بچکوله چند گروپ بچکوله به هیچ شوه یک هیچ بروه چند نبیاسه هیا
نه به هەڵبژاردن و دیموکراسی و نه به دامەزرانی دامەزرگان نیشتیمانی و مەدەنیەکان. بۆیە لە کاتێکا کە ئەگەر بە ناچار لە کۆنتێکستێکی تایبەتدا چەند یاسایەک دەرچوو بێت کە لە شوێنێکدا ئەم یاسایە بە پێچەوانەی بەرژەوەندی ئەوان هات بێتەوانێ یەکسەر لە ماوەیەکی زۆر کوردا لە ماوەی چەند ساعاتێکدا دەستکاریکردنی ئەو یاسایە یا پرۆژەیەک بۆ دەستکاریکردنی یاساکانیان هێناوەتە پەرلەمان و بە جۆرەی خواستی خۆیان و لە گۆشەنیگای بەرژەوەندی تایبەتی خۆیان و خێزانەکانیانەوە دەستکاری یاساکانیان کردو و گۆڕیوانە بۆ ئاراستەی کە بەرژەوەندی خۆیان پارێزێت. بەڵام لەو شوێنەشدا کە بۆ نمونە دەستکاریکردنی یاساکان یا دامەزراندنی بنەمایەکی قانونی و یاسایی بۆ دامەزراندنی دەستگاه نیشتیمان و دیموکراتیەکان چونکە پێچەوانەی بەرژەوەندی ئەوان دەکەوێتەوانە شلوخاویان لێ کردووە و بۆ تەنانەت مناقەشەکردنی یاسایەکیان بۆ چەندین مانگ دواخستووە. ئێوە دەزان هەر بۆ نمونە چەندین مانگە چەندین سواب زام زیاتر لە ساڵە یاسای بۆ نمونە حیزبە سیاسیەکان هەر لە پێناوی ئەوەی کە بە شێوازی نایاسایی پارە و سەرۆکی نیشتیمانی ئەم وڵاتە بۆ یەکێتی و پارتی و ئەو گروپەی دەستیان بە سەرداگرتوون بەردەوامی پێ بدەن ئەو یاسایە نابنە پەرلەمان. بەڵام لە شوێنێکی وەک ئێستا دەکە بۆ پاراستنی مانەوەی بارزانی لە سەرۆکایەتی هەرێمدا پێویست بەوەی دەستکاریکردنی یاساکان بکرێت لە ماوەیەکی زۆر کورتدا پرۆژەیەک دەبەنە پەرلەمانەوە و دەیانەوێت لە ماوەیەکی چەند ساعاتێکدا تێپەڕێنن. ئەمەش نیشانەی ئەوەیە کە ئەو دوو حیزبە و ئەو گروپە چەند گروپە بچکۆلەیەی کە دەستیان بەسەر پارتی و مەکتەبی سیاسی چێتی نیشتیمانی کوردستان داگرتووە نەپڕۆیان بە یاسایە ئەوە نەپڕاشیان بە دیموکراسی و هەڵبژاردنە و نەپڕاشیان بە بوون و دام و دەستگاه نیشتیمانی و کاریگەرەکانەکە لە ململانە سیاسیەکاندا ڕۆڵی یەکلاکەرەوەی خۆیان ببینن. بەڵێ کا کەمال، چەند کاتژمێر لەوە پێش پەرلەمانتاریی چێتی نیشتیمانی کوردستان ڕێگەیان گوتی نەیچێتی و نە پەرلەمانتارەکانیشی لەگەڵ درێژکردنەوەی وادەی سەرۆکی هەرێمی کوردستان نین. بەڵام دوای ئەوە بە بیانوی ئەوە کە تالەبانی خودی خۆی ڕازی بووە بە درێژکردنەوەکە هەڵۆستەکەی گۆڕی، ئێوە ئەمە چۆن لێگەدەنەوە؟ من پێم وابێ گوشارێکی زۆر خراوەتە سەر هەندێک لە هەمیاننا هەندێک لە پەرلەمانتارەکانی یەکێتی بۆی کە بۆ ئاراستەیە بجوڵێنەوەنێک بۆ ئاراستەیە دەنگ بن کە مەکتەب سیاسی ئەو بەشە لە مەکتەب سیاسی یەکێتی بڕیاریانداوە چکە لە بۆ چەند پرۆژەیەکی تر لە پار بوو پێم وابێت چەند پەرلەمانتارێکی یەکێتی هەڵوێستیان پێچوانی هەڵوێستی حیزبەکەیان بوو هەمیان بانکران و محاسەبەکران لەلایەن مەکتەب سیاسیەوە. وی ئەمە من پێم وابێت دوای نەفەسە یاخود دوایین بسماری یەکێتی نیشتیمانی کوردستانە لە تابوتی خۆی بۆ ئاراستەیە کە بەرچاوی خۆی ڕۆشن کردەوە و بە هەموو کادر و ئەندامەکانی بڵێ ئێمە ئەم ئاراستەیەمان هەیە ئەوی لەگەڵمانە نێماڵی ئاوا بێت توانێت ئاراستێکی تر وەرگێت. بەڵام ئەگەر پەرلەمانتارێک کە نوێنەری خەڵکە و هەڵبژێداوی خەڵکە دەبێت لە مەحاسەبە و لە لێپێچینەوەی خەڵک بترسێت ئەمە گرفتەکەمانەوەیە کە چۆلیکە پەرلەمانی ئێمە ئەو پەرلەمانە نەبووە و نوێنەرەکانمان بەداخوانەیە بەشێکی زۆریان لەو ئەندام پەرلەمانەکان نوێنەری حیزب بوون و نوێنەری ڕازگۆ نەبوون لەگەڵ ئەوەی کە نوێنەرایەتی خەڵک بکەن و ئەوان نوێنەرایەتی حیزبێک و بەرژەوەندیەکی دیاریکراوی حیزبیان کردووە بە تایبەتی لەم چرکە ساتە هەستیارانەدا کە ئیتر بێت هەموو ئەوانە بە ئاگا بێنرێتوانێت. من پێم وابێت یەکێتی نیشتیمانی کوردستان بە وریایی ئیشی لەسەر ئەوە کردووە کە چۆن ئەم تۆقیتی هەڵبژاردووە بە تایبەتی لە کاتێکا کە ئەوان پێیان وایە تالبانی لێرە نییە و ئەتوانن ئەو بەشە لە مەکتەبی سیاسی ئەو بڕیارە چارەنووسسازە بن لەسەر ئایندی یەکێتی و لەسەر ئایندی لایەنە سیاسیەکە هەندامەکانی خۆیان بە ئاراستەیەکی سیاسی کە لە بەرژەوەندی خوانێن نەک لە بەرژەوەندی خەڵک و تەنانەت جەماوارەکەی یەکێتیشە. بەڵێ کاک ڕابوندێنەوە لای بەڕێستان، پێ دوایە ئەم دۆخە کە بەڕای بەڕێستان و بەڕای زۆرێک لە چاودێرانش دۆخێکی چاوەڕان نەکراو بوو کە پرۆسەی سیاسی دو ئەو دیموکراسی لە هەرێمی کوردستانە بانگەشەی بوو کە بگاتە دۆخێکە لەم شێوەیە بێت هەموو شتێک لە بەرژەوەندی کەسێک یاخود گرروپێک تێپەڕێندرێت. ئایا لەمە دوات پێشبینی بکەین چ پرۆسەیەکی سیاسی دیموکراسی لە هەرێمی کوردستان پێتەکایەوە بە تایبەتیش ئەگەر ئێمە گریمانە ئێوەدا بنین لە 21 نوێی داهاتوودا هەڵبژانەیەکی تری بۆ خولێکی تری پەرلەمانی کوردستان و ئەگەر سەرۆکی پەرلەمانیش بکرێت یاخود نەکرێت چاوەڕێی چی بکەین؟ بەڵێ لە ڕاستیدا ئێمە دام و دەستگای دەوڵەت و سیستەمێکی دیموکراتمان نییە وەکو ئەوەی کە بۆ من لە وڵاتی دیموکراتەکاندا هەیە تا ئومێدمانی لەسەر هەڵ بچنین. ئەوەی کە هەیە کە پرۆسەیەکە لە فترێکی ئینتیقالیە هێزگەلێک و خەڵکانێکی جەماوەرێکی زۆر ئومێدیان بەوە هەڵچنیوە خەباتیان بەوە کردووە کە ئەم پرۆسەیە
دوازار بقازانجی دیموکراسی و مافکانی مروف و دامزرانی دامزگان اجتماعی و دیموکراتی و چی و مدنی کم که بتوانی من راستی دا هر جیس نبرام و ابو که پارتی دیموکراتی کردستان و چیتی اجتماعی کردستان دو هزی دیموکراتن و نپیش مو ابو او کسایت یعنی که او دو هزا با او دو هزا بر رواده من انسانی مدنی و دیموکراتن بوی من همیشه برام و ابو که دبی برزانی و سروکاتی پارتی دیموکراتو او چند زمسر بازرگانی که دستیان بسر مکتبی سیاسی چوتین اجتماعی کردستان دا کردوها ناچار بکرین مل بدن با پروسی دیموکراسی و هزی دیموکرات و مدنی و یاسا دیموکراتی که کن بلام او میکانزمانه چین ببوده که اگرابون او میکانزمانه چین که دبه ام امانه برز ام زمسرانه برز باست کرد مل بدن با دیموکراسی با چاکسازی سیاسی لحرمی کردستان لراستیا او پروس او که خواستی ایمه یا او که ایمه به هیوای دخوازین او یکا لرگه میکانیزم و امراز دیموکراتیک کانوا او دو هزن ناچار بکرین مل بدن به حلبجارنی آزاد و روا حلبجارنی چی دیموکراتی دور لتزویر کتی ایده با دلنیایی و یه چیتین اجتماعی کردستان و پارت دیموکراتی کردستان و اینجا اگر حلبجارنی سروکایتیش بکرای برزانی حلبجارنکانن دا دوران دو خلچ کردستان انتیماو متمنی خوان لیچتی و پارتی و برزانی ورده گرته و دهنده هزکان اپوزیسیون و کاندیدی اپوزیسیون با سرکایتی هرم بلام اگر اما قصه چی زور راشکا و نامه چی زور راشکا و با برزانی و انجا سرکایتی او گروپی دستی هم بسر پارتی و چتی ده گرته اگر او دو هزه او ها بردوان بلنم الهوری و یاری کردنو مکر و حلو پیلان و برزیل دیجی یاساو پرنسیپ دیموکراتیکی کان به دلنیایی و خلچ کردستان ناتوان تاثر او بدنگ بن ولا کوتنوی باردوخه چې نه خواسته یجدا باردوخه کټی د میکانیزم دیموکراتیک کان اڅک ایش نه کنه خلک پناه بوتون دوی تجو شورش برن په پلی یکم برزانی انجا سرکاتی پر دیموکراتی یو چتین اجتماعي کورسان تیای بر پرشار دهن بله کا کمل لا سایدوخه چې پر لا اولو زیو بار ګرجی لم شوی دا کا بتایبتی امر لا پرلمان داس برس کنه ها تی کوت څور د ذکر له بجان کان اله هاتو کا و بر یاره اگر لک لوادی دیاری کړی خو دا ودی څور د کین انجام یې یاخد څه جوړه پروسه یې شی هل بجان له هری کوردستان بر اورچت خو ل ببره بوب بیرانوش خو ل خو دا ګمان هبو لسر اعمار لسر پروسه دیموکراسي لسر پروسه هل بجان له هری کوردستان کن سندی ګمان هبو تومت قصه هبو لسر شواز چونیتی بر اورچین پروسه کا او کی ایما ګذربین هردو لاني فرمان روا خوان بو او اماده كدو كا بهر قيمت يك بيت تنانا اگر با قيمت تزوير كدنو فيل كدنو كاري ساخته كاري جبيت نهيلن دسلات يان دس در جيت چوكا لنتيجة اوي كا غرابو نتي بفعلي اوان بروان بدسار دس كدي دسلاتو بروان هز دو هزي ديمقراطي انا معمالي ان نكدو تنان لقل خودي هزا كاني ناو لقل هزو جمواركي خوشي انا بويا تا او پر اوان محاوله اکن بلان مرجنیه یما چاومان لو بیت کبرین مادام اون محاوله کن همو پروسه کا چته گیرفانی اون او همو اراسه کن بو اراسه اروات کا اون خواسته نه چکه ل نتیجه ایم کوملگای کی زندومان هه و کوملگای ک معنی ک مقامی رژی باسی کدو و مقامی انفالی کدو مقامی او همو صاله ل خباتو تنگجی سیاسی و فشاری ابوری ل سر هریم کلسان ل سر خلچ کلسان هبو تحملی کدو بوی پیمانی که خلچ کردستان تسلیم به امری واقع بیا که پارتی که تینشمانی کردستان درست یکن او امری که واقعی درست کرای دو هزی سیاسی مستفید لم هلو مرجا ولی نتیجا ببرچاوی خلقوانی ملهوری کرید لوی که دا حتی امولاتا به هدر چید و سرطو سامانی امولاتا گمه کرید و دا صلات یکنی بولی پیاد چینوا یاسا سرورنیا و دو هزی دیاری کراوی پرچک هین که لشکلی ملیشا آمده کراوان بو بگجاد شونوی خلق من پیام آبی اما امری واقع اکا که خلچ کرسان قبولی ناکد بلام رنگا درندوی اولی خزیمان که کمر بو بوده قصکان پیارون بلام هر استا حوال ما پیگیش که هر دو پروژه اصا که چه اوی پیوندی بسروشی حریم کردستان و چه اوی پرلمانی کردستان و بزورین دنگ تیه پرندن چهاروان کراو بو که اوان او سیناریو که هلا هم بجارده بو آراسه برواد و اوان پیانوا بو که زورینه لأخیره گرهنو بو زورینه و کمینه بله من پیما به دوی زورینه و کمینه شده گرهنوانه بو بکارهنانی هست بله که رابون برستان لمباره و الان چی دوی اوی هر دو پروژه که بزورینه تیه پراندن دور لتوافق دور لتیگیشتن دور لهمو بنامه اصایکان و دور لپروسه دیموکراسی و سیاسی که بانگشه بو کره لحریمی کردستان اما پیش شواني همو او بلینو اسلاماتانی بارزانی بو کل بدرجای چند سال را بردو بخلچ کردستانی داو و بلینی اوی دابو که او قیادی
دامزرانی دیکتاتوریت نکاله کردستان بلکو قیادی دامزرانی دامجزگاه دیموکراتی و چیو مدنی کان دکاله کردستان بلام است اول پارلمانی کردستان تیپاری پیتوانی همو بانگ شکانی برزانیه برزانی تا چند روز پیش است بس یوی دکت که اصلا با خدمت کردنی دیموکراسی هر قبول نکه پسند نکه که سرچی هریم له هیچ پروسه یک دل هیچ دوخه یک دل پارلمان و حلب جردیه بلکو ده به خلچ کردستان دنج پیبدن او خیر است برزانی راضیه به پیتوانی یاساو به پیتوانی ول دیشو برزی یاساو پرنسپ دیموکراتیکه کان سرکاتی او بو دو سال درش دکریتو او نامه یکم بو برزانی نامه دوم بو او گروپ بچکولی دستم بسر پارت دیموکراتیک کردستان دا گرتوا من دلمیان دکم او کمن زور راستخو اگام له جماوری برز خوشویسی پارت دیموکراتیک کردستان هيا او جماوره برزه قبول ناکن تا سر ببن ملکتی و کویلتی با گروپی چو بچو چینا و پارت دیموکراتی کردستان قبول کن و تا سر او گروپ بچکولی که دستی بسر پارت دیموکراتی کردستان دا گتوا وک هاولاتی ازاد و مدنی تعاملیان لگل نکاو وک کویل و هاولاتی ملکت و جولمس تعاملیان لگل کاو لپینای پاراسنی برژوندیکانی او گروپ بچکولی که دستی هم بسر پارتی دا گتوا آماده یان تا به همو برزیه که پیلانگ لدیجی دیموکراسی و یاسا بجارن بله نامه چی تر بو او گروپ بچکوله بازرگانه که دستی هم بسر یه چیتین اجتماعی کردستان داگر توه بله یه چیتین اجتماعی کردستان هیز یکار بله که اگرابو من بوده یستا راستو خو پیامنیری که یعنی مریوان ملا حسن لبردم پرلمانی کردستان و لگل منبزانی دوائین زانیاری سبارت با دنگو باسکانی دوائی تیا پراندنی هر دو پروژه هستا کسی مریوانم کاته تان باش مریوان اگر لای خود و دوائین زانیاری ما بیت سبارت با چونتی تیپران و دنگوباسی دوائی تیپراندن هلویس لیانا ناکوککان سبارت با هر دو پروژه هستا کچی ها؟ بله هر دو پروژه هستا که دوائی روی لعنکانی اپوزیون روز نسید لگی هم بوده که دانشتا که دستی تکرده لعنکانی اپوزیون با همون شوی که آنازه هم بوده که هم دو پروژه هستا باشه چی ناکانونی رو هستا باشه چی دور نه پیروی نه خود پرلمانی گرفت آقای سنا پرلمان سلام نه اندی پروژه نماد کرده پرلمان آن اشوف رو که زور به اتای هاتینو روی امروز در آن زمین دست کو فیل پرهی حالا من نمیکنم کنترل ما را که اکنون ما خود رو داریم که کدوم پروژه است که تیم کردن دیه و این سرچ پرلمانی کردستان دیه که سه دنیا نه اندی پروژه که با نشوری پلیس و امنیتی زور رو بردم از جوانی پرلمان دستش داشتی پرویش پرلمان او پروژه است این پرندا. حالا یه سال سومی هم جالب دیگه که این پرویش کار کردگانی او پرسید حاصل دیگر آماده نگذاشت. حالا بله مریوان مریوان بله بله مریوان جو مالیتا بلام بلام دنگ دنگشی زور و خلاباقشی زور لنزدیک برستان و هیا ام دنگ دنگ چیه ام پشیوی چیه ام کاته برستا باش بله دیار امرو ساعت کوبونوی سلگه یعنی گفت با ساعت شاری امرو ساعت سن با کوبونوی سلگ هر رو کپیش زیر جاران یعن چون دکتاتوری که خواهند بچه خیلی نه هرینی که بستانه هیچ فکر کنیه نگل گفلات گفلات بسیل خاشی خیلی بخزده و امانه هاتن با لکاتی که پروژه سایده سنسیر با گفتزوه و مرسته من بود و همو غلطه کنمان که اما کاری کناری سایی امانی کن
بلان بداخل وقتی دن ببین بلان امنی من هیچ سبب آسانی به خوی علاقه پره و دن کن شفتار نشد دو این نه هم پرلمان عبو در دن جنوم شرف سمده بلان امنی من بداخل آن هر که پیشی جارنگن چون همه کاتفان ملاز داوا و اتحادیه اپوزیسیون دنبه به اپوزیسیون بشان خوش رشوهی تکا مشعل استیا سعیه که نگه نیاسایی آن وقت کشید همون جاری کن کشید کبیر همون یا سکنین کرد ما اما نسرین خان کبستانا نسرین زمان نسرین خان برستان وقت اندائی پرلمانی کردستان همو پرلمانتارانی یشتی و پارتی بزرینی دنگ دو پروژکان تیه پراند یا خود همیان نبونو دنجی نارضایی لنا آنی شاه بو بداخل برادران یکیتی اللہ پرلمانکان یکیتی لتلفزیون و لجری دو لکاتی که او تیشایی ورزیره سی زیر معقول کن بلان کتاتی ایت سر دنگان بداخل دنگان یکیتی تواریق سکانیان اکسو کرداریان اوکو یدیا به امروخ رو سکانیان زور ناجو امیران بو او یستی زور خراتیان بو زورینی تاکتاتی چانتیا بو اندام پرلمانکان یکیتی بلان زورینی اندام پرلمانکان نشه چه اجتماعی کردستان همویان نگل پارتیا دیانا با دو پروژه نایاسایی که نهرین کردستان آیان نیزه بلجید بله سپاس با نسرین جمال اندائی پرلمانی کردستان که لحولی رو لبردم حولی پرلمان لگلمان داوی مریوان لگلمانیت بله دسینو لای کمال که کمال هر دو پروژه‌ها تیپاری بام شوی که پیش می‌نی نکرده، وکو نسین خانش باسی کرد. هندگل پارلمانترانی به تایبتهایی شدی که پیش پروسه که او مواجهی زوریش لکنال کن زیادیکانی راجعدن باز لوده کن نارضاین برانبر باید که پروژهشی نیاسایی لم شوی تیپارند ره. استا همش تکو تایپیاتو بازوری نه وکو پیشه همیشهان وکو آماده بکرد تیپاری. استا پروسه سیاسی دموکراسی لرنی کردستان تنشانه اشی پرسیاره خدا سرخوی. او خواهی که اگر تو سری کتی نیشمانی کردند پیام خوش مختصر سری نسلی خام کم که کتی کن همیان دنیان پیدا و من پیام آبیه اما پیش روی که کیبر کیبل نیوان اپوزیشن و دسالاتا و من بلانی بل نیوانی کتی و پارتی دام من بلانی گل نیوانی کتی خودی یک کتی خویده یک کتی یک کتی بوی که او بالای که قصلا سر ریفورم که و او بالای که قصلا سر وکا نبی بدم لپاش کوی پارتی و او بالا دیسانو که قصلا سر او بکسر بخو بجداری هم بجدارن کن ام بالا دوره لبران بر او بالای که بیا یک کتی نشمنی کسان پارتی که مدنی لبرستان است شوستان محمد شوستان خان من لگلا لپرلمان شوستان خانم کاته تام باش دوای زنیاری سبارت با تیپاراندنی هر دو پروژه که وکو نسرین خان و تی هر دو پروژه نیاسایی که چیه برستان اگه درمام که تو؟ بله دیاره دوای اوی اما زور تاکید مان کرده و نسر اوی که پیش تقصد که نسر اوی که اما حالتی که نیاسایی بلام سروکاتی پرلمان رگان نه تنها چوارم دایی پرلمان قصد کرد و یکسد شو سر برنامه که رکی که تیپاراندن نیاسایی او دو پروژه بود بله امش چی نبودنی منصفه بودی این بالان حالا که آن کردلا شکداری و کردی آن کردلا خالقی که پیشتر امنا من دیدم ناپرلمانه حاکم منا حالا که و بودی امنا توی سپین دوری شرکتیان گشت بود بالان اما درست مکانی خواهم نداری سکید دو که نبود دیکتاتوریه نبود رشکنی شرکتی شرکی پرلمان بلان بداخل بده هیچ گفتی گوه یک هر وجوی او اندام پرلمانانه کنین پیان و ترابی تنها دست برست کنه و زور بداخل که امرو ام خلیست من لو قوریانه من دینی که تنها بید بشش گفتی گوه یعنی سر او دو پروژه اصلاحه نکد که تیشتر قفی زور گوه گوه یعنی کد که بشی او پروژه اصلاحه و که پران دینی بلان امرو بده او یک بشش بوه یعنی سر ام دو بریاره گرنیا تیان اقرالی دوستیان برز لکرده و همونیان تیکوا که اما حالتی که براستی تنخان تنها لپرلمانی کردستانه اندامی پرلمان بوشکی و خاضو ابو بریاری سیاسی مرتبی سیاسی کنی کشو بریاری بیانی امان دو انده بزیه کنه پرلمان بله شستان خان خالش زو گرنگو یاسایی دیتا پیشو لکات دیده سرو شیری می کردستان لخولی پیشو دا لرگای دنگدانی راستوخوی حولاتیان و پوستی سروکاتی ریمی وگرت بو چون اشهد لروی یاسایی و ایسا پرلمان تمانی دریش بکاتوا؟
بله با دنیایی و اما حالا زور جوهیه که اما زور مالی اصاییه و کمالانی خلق دنیا نابستر و چیتر هرم و هر اوانیش بوچوان خلق دنیا نابستر و چیم هرم اوان خواهنی بریاره و تایی سلکاتی خواه داره چیدن بنو بستر و چیچیکه او یا هر کسی چیکه بلام اما تشکر کردنی دیمکراتیه تا درست کردنی دیکتاتوریه تا اما او حالته که هیچ سابق با رای خلق نکرد و خلق خلقشان یاد که کلیه خلق و کلیه که ماشاها کن که تیست اوان هتشیشان اما زیردید کن بوی به پیچوانی یاسا و به پیچوانی ارادی خلق و به پیچوانی ارادی اپوزیسیون و هتشیشان بیه ای کنی تیه پرینم بله برایش شوستان محمد اندامی پرلمانی کردستان لحولیر و لگل مامی زور سپاس با بشداری زنی رکارند خواهد لگل به که کمال دو تی برایستان سبارد بم بابتا من پیما بیا که اما وچرخانه که زور مترسی داره و هیوا دارم اما وچرخانه مترسی داره که لیه چی داره؟ مترسی داره که لیه که خلق تاو بی امیده بید برامبر با گمی حل بجاردن و عملی مدنی یعنی دستادوست کردی در صلات و اما یک خال ما و تو اگر انسان تواند امیدی در سرکات که اویا که اما چه تبردستی سروکی هریم اگر سروکی هریم قبولی کاد ممکن ما به پرسیار لسر کوی پروسه سیاسی که درسته ولی این خال کلانی و خال جاری کیتر مطمئنی به حال بشارد و مطمئنی به سرکات هریم و پرلمان نمینی خود پدوه سروش هریم اما تیپرانه اگر او پرسیارانی که پیشتر کردن بتن رابردو تاریخی خوی بید و اگر بتن ام ملاته و بید بتن دابج نبونی ام کمال گوا بید ابید راضی نبید بله برست کمار روف پروژنامه نزور سپاس با بجداری زنی رکانت سپاس اکیزتو بله برزن نستا